لەگەڵ سەرۆکی یان جێگری سەرۆکی ئەنجومەنی شاری خانەقین و سەرۆکی مادەی 140 لەو لەوێ قسە دەکەین کاگ عدنان مەنسوور ئەم کاتت باش وەزی خانەقین چۆنە بۆ ما باسکە و چی ئێوە لە خانەقین ناوێناوە تا پەرلەمانی کوردستان ئەم کاتەی جەنابتانش باش لێرەوە سڵاو و ڕێزم بۆ جەماوەری خۆڕاگری خەڵکی خانەقینە بە هەموو چین و توێژەکان و کەمەنەتاوەتەکانیەوە سڵاو و ڕێزم بۆیانەیە کە ئەوان وەقفەیەکی مردانەیان بووە لەسەر دیفاعکردن لە خانەقین بەڵێ ڕەوشی خانەقین زۆر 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 خراپە هەموو شانە چەکدارەکانی داعش تەشەنیان کردو ناو خانەقینە ڕۆژانە خەڵکی کوڕەگەنجەکانی خانەقین دەکوژێ ئەختیارەکانی خانەقین شەهید دەکرێن ڕۆژانە دەغڵ و دان و بەرووی خانەقین دەسووتێنرێ دیهاتەکان چۆڵ دەکرێت ئانا هەمانە هەمووی بە هەموو معنای و بە هەموو شەیەکەوە بە هەمووی معنای کەریمەیەکەوە خانەقین وەزعی زۆر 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 خراپە ڕەوشی ئەمنی زۆر خراپە بۆیە من تەکلیف کرام لە لایەن برادران کە گردبوونەوە یەکیان کردبوو بە ناوی جەماوەری خانەقینەوە کە من یاداشنامەکەیان بگەێنم بە پەرلەمان و حکوومەتی هەرێمی کوردستان دڵسۆزانە منش ئەو یاداشنامەم گەیان جا بۆیە من لێرانەوە ڕووی دەمم دەکەمە حکوومەتی هەرێمی کوردستان بە حەقیقەت پێش ئەوەی ڕووی دەمی خۆم بکەمە حکوومەت و ئەحزابە شۆڤێنەکانی بەغدا ئەڵێم حکوومەتی هەرێمی کوردستان لە ساڵی 2030ەوە خانەقین ڕزگار کراوە کەرکووک ڕزگار کراوە شنگار ڕزگار کراوە بۆ نەتانتوانی بیپارێزن بۆ ئێمەتان کرد بە زەحیەی سراعی حزبی خۆتان یعنی بە حەقیقەت ئەمانە هەر هەمووی لە ساڵی 2014ەوە کەدا ئەشهاد حکوومەتی عێراقی بە هیچ شێوەیەک وجودی لە خانەقین و لە کەرکووک و لەو شوێنانەوە دار و بەردی شارەکە بە دەستی خۆمان بۆ نەتانتوانی بیپارێزن ئەمەش هەمووی ئەنجامی خراپەکاری سراعی حزبیە و یەکنەبوونی ماڵی کوردیە دوای ئەوساش من ڕووی دەمم دەکەم بە حەقیقەت بە ئەوانەی کاربەدەستانی کورد لە بەغا لە سەر و کۆمارەوە بیگرە بۆ ئەندام پەرلەمان تارەکان بیگرە بۆ تا وەزیرەکان ئەوانە تا ئێستاکە چەند لە بەغدا بوونا هیچ کاتێک بەرنگاریان لە مافی کورد نەکردووە بۆ نمونە ئەڵێن مادەی 140 مادەی 140 هەموو بڕیارەکانی مەجلیس قیاتەورە و هەموو ئەوەی ئینی زرا شوونی شیمال و ئەوانەی هەمووی ئلغا کردەوە و بڕیاری تازی دەرکرد بەگەڕانەوەی زەویزارەکان بۆ ماڵە کوردەکان کەچی مەحاکمی ئستێناف لە کەرکووک و لە دیالە و لە خانەقین هێشتا کار بە بڕیارەکانی مەجلیسی قیادە سەورەی عێراق دەکەن و ئەو بڕیارانەی کە لە ساڵی 2007ەوە ماجەی 140 دەری کردووە و مصدق کراوە لەلایەن ئەنجومەنی وەزیرانی عێراقەوە کار بەوە دەکەن بۆ حکوومەتی هەرێمی کوردستان ئەگەر ئیجازە بدەیت بۆ حکوومەتی هەرێمی کوردستان بۆ شکاتێکی تۆمار نەکرد لە مەحکەمەی ئیتیحادی بەغدا سەرۆک کۆمار کە حامی دەستوورە بۆ بەرنگاری لەو مافە دەستوورەی نەکرد کە مادەی 140 لە مافێکی گەورەی گەلی کورد و گەلی کورد لە 185 دەنگی بەو دەستورە داوە بۆ تا پرسیم زۆر بە کورتی ئەو هەموو پۆستەپاڵانەی کە لە بەغدا هەن نوێنەرە هەن گەن نەتوان ڕێگری بکەن لە سوتانی گەنموجۆ چ سوودێکیانەیە بۆ کورد لەوێن بە حەقیقەت سویچ سوودێکیان لەوێ نییە هەمووی عەرەب ئەڵێ حبرن على ورقیان مەسەلەی عیلامیە دەرەکەون لەسەر ڕێگەیانەکان هەندێک قسە ئەکەن بەڵام لە واقعە هیچ گۆڕانکاریەک ناکەن لە وەزعی خانەقین و خانەقین ڕەوشەکەش وا بڕوە زۆر زۆر بە خراپتر ئەڕوە و گەڕانەوەی زۆر زەحمەتە بێ بەداخەوە دوای 16 ئۆکتۆبرە بەرەوە تاکو ئێستاکە زیاتر لە 78 کەس لە خانەقین شەهید کراوە زیاتر لە 150 کەس بێسەر و شوێنن زیاتر لە 2000 ماڵی کورد لە خانەقی دەرچووە زیاتر لە 38 ماڵی گوندی خانەقین کە کوردنشینی ڕەسەنی شارەکەیان گوندەکانیان چۆڵ کردەوە و دەغڵ و دان و بەر و بوومیان سووتێنراوە کوردی تیانەما و خانەقینیش بەم شێوەیە بڕوە ئیتر نابێ نایب نوێ شارێکی کوردستانی لەبەر ئەوەی کوردستانی ئەبێ بە وجودی هەبێت